هۆکاری 28 ڕازی بە بەش و قسمەتی خوددا دەبیتە دەوڵەمەندترین کەس بە ئاسانیشی دەکەمەوە و دەڵێم ڕازی بە بەوەی پەروەردگار پێی بەخشیوی لە لاشە و لە ماڵ و هاوسەر و خانوو بەرەو وەچە و بلیمەتی تایبەتمەندی خۆت چونکە ئەمە لە قورئاندا باس کراوە. فخذ ما آتيتك وكن من الشاكرين. سورة الأعراف آياتي 144 واتا رازی بە بەوەی کە داومە پێت و سوپاس گوزار بە. زۆربەی زانایانی پێشەوە و پیاوچاکانی سەدەی یەکەمی زێڕینی ئیسلام هەژار بوون، نەخزمەتکاریان هەبوو نەپاسەوان، بەڵام لەگەڵ ئەوەشدا دڵخۆش بوون و دڵی دەوروبەرەکەی خۆیان بگرە و مرۆڤایەتیان خۆش کرد. ئەمانە ئەوەی کە خوددا دابووی پێیان بە جوانترین شێوە بەکاریان دەهێنا، بۆیە بەرەکەت کەوتە تەمەن و کات و بلیمەتیان. بە پێچەوانەی ئەم تاقمەوە کۆمەڵێکی تر خاوەن ماڵ و مڵک و خان و خێزان و نەوە و کەسایەتی، بەڵام بەداخەوە سوودیان لەم هەموو نیعمەتانەی خودای گەورە وەرنەگرت و ڕازی نەبوون بەم بڕا، بەڵکو پەلیان کوتا بۆ زیاتر و دەستیان کرد بە زیادەڕۆیی تاوان و زوڵم. بۆیە ئەم ماڵ و مڵکەیان بوو بە نەفرەتێک و هۆیەک بۆ ئەوەی ژیانیان ناخۆش بێت و خەسارەتمەندی دواڕۆژ بن. بەڕاستی ئەمانە لەسەر فیترەت و ڕێگای ڕاست لایاندا. بۆ نمونە قارون و فرعون و هامان و نەمرود و عاد و ثەمود و ئەبوو لەهەب و ئەبوو جەهل و سەدان کەسی تر کە ئەمە عاقیبەتەکەیان بوو، بۆیە دەبینین بەو پەڕی ڕوونی و ئاشکرایی کە پارە و پوڵ و ماڵ و سامان هەموو جارێ نابێتە هۆی بەختەوەری، بەڵکو زۆر جاریش دەبێتە مایەی نەهامەتی و دڵەڕاوچێ و خەسارەتمەندی. با نمونەیەکی ترت بۆ بێنمەوە، بڕوانە لە زانکۆ و کۆلێژەکان چەند خاوەن بڕوانامەی بەرز و بڵند دەبینی، چەند دکتۆر و پرۆفیسۆر دەبینی، بەڵام کاتێ ژیانیان دەپشکنیت دەبینی ئەو بڕوانامەیەی زۆریان بووەتە هۆی نەهامەتی و هیچ سوودێکی نەبوو، نەبۆ خۆی و نەبۆ دەوروبەرەکەی، بەڵکو بوونی ئەو لەو پۆستە تەنها زەحمەتە نەک ڕەحمەت، زیان بەخشە نەک سوود بەخش. لە هەمان کاتدا کۆمەڵێک ئەبینین بڕوانامەیەکی سەرەتایی یان ئامادەیی هەیە، بەڵام وەکو ڕووبارێکی خێر وایە کە هەتایە خەڵک لە خێر و بەرەکەتەکەی دەخوات، یان وەک بارانێکە کە زەوی و ئاژەڵ و مرۆڤەکان لێی سوودمەند دەبن. دەیکەواتە ئەگەر دەتەوێت دڵخۆشبی پشت بە خوددا ببەستە و ڕازی بە بەو بەشەی داویەتی پێت، ڕازی بە بەو بنەماڵەیەی لێی هاتووی، ڕازی بە ڕەنگ و دەنگ و فکر و هۆش و ڕزق و تەندروستیت. لای هەندێک لە پیاوچاکان وابوو کە لەوەش کەمکەنەوە کە قسمەتیان بوو، چونکە پێیان وابوو پەروەردگار ڕزق و نیعمەتی زۆری داوا پێیان، بۆیە پێویستە هەندێکی لێ بدەن بە کەسانی تر. ئەمەش ناویان لێ نابوو زەهد و تەقەشوف. خوێنەری خۆشەویست، فەرموو ئەمە کۆمەڵە نمونەیەکی زۆر جوانی خەڵکانێکە، ناویان وەک ئەستێرێک ئەدرەوشێتەوە لە ئاسمانی عاقڵ و ژیرەکان. یەکەم عەطا بن ئەبی ڕەباح، زانای بەرزی هەرە بەناوبانجی سەدەی خۆی، کۆیلەیەکی ڕەشپێستی گۆجی پرچلول بەڵام بوو بە زانای سەردەم. دووەم ئەلئەحنەف بن قەیس، خاوەن لاشەیەکی لاواز و پشتچەماوە، لاق و لار بەدخۆراک، بەڵام ناوبانجی دەرکرد بە عاقڵ و لەسەر خۆترین مرۆڤ کە توانی کێشەی نێوان زۆرێک لە هۆزەکانی چارەسەر کرد. سێیەم ئەلئەعمەش، کۆیلە بوو، خاوەن دوو چاوی لاواز، دەست کورت و هەژار، دل دڕاو و پینە کراو، بێ ماڵ و بێجێ، بەڵام ئەعمەش بوو بە گەورەترین و بەناوبانگترین محەدیث، واتە گەورەترین کەس لە سەدەی خۆی لە جێڕانەوەی فەرموودەی پێغەمبەر صلى الله عليه وسلم. ئەگەر سەیری ژیاننامەی پێغەمبەران بکەین سەلامی خودایان لەسەر بێت، داود ئاسنگەر بوو، زەکەریا دارتاش بوو، ئیدریس خەیات بوو هەتا دوایی، کەواتە قیمەت و بەهای تۆ بەهرەکانتە و کردارە چاکەکانتە و سوودبەخشینە بە بەندەکانی خوددا. بۆیە بە هیچ شێوازێ دڵتەنگ مەبە لەسەر جوانیەک کە پێت نەبەخشراوە، یان ماڵێک کە پێت نەدراوە، یان نەوە و وەچەیەک کە پێت نەدراوە، چونکە ئەمانە هەمووی خێری تێدایە بۆ تۆ. نحن قسمنا بينهم معيشتهم في الحياة الدنيا. سورة الزخرف آياتي 32. واتا خدای گەورە دەفەرمێت من هەر کەسێک بەش و قسمەتی خۆیم پێبەخشیوە لە ژیانی دنیا،